بەڵام گۆڕانکارەکان لە هەرێمی کوردستان ئەوە ناڵێن، یعنی ئەگەر دیقەت بی کار لە ژێرخانی ئابووری کراوە، کار لە شەقام کراوە، کار لە پرۆژەی ئابی کراوە، کارەبای 24 سعات دابین کراوە، کەرتی گەشت و گوزار خەریکە بژانەوەیەک بەخۆی ئەو بینە کوشت و کاڵ خەریکە بژانەوەیەک بەخۆی ئەبینە کەرتی بانقی خەریکە ئەچێتە سەر پێی خۆی لە هەرێمی کوردستان. هەنی هەندێک ئاماژە هەیە تۆ مەسەلەن اقتصادی وڵاتێک بەچی ئەپێویت، اقتصادی عێراق بەچی ئەپێویت، بۆ نمونە یعنی هەلی کار بەشێکە لەوەی پێوانەکردنی اقتصادی وڵاتە، مردنی مناڵی خواردەمەند 1 ساڵ خواردەمەند 5 ساڵ مەسەلەن کەرتی تەندروستی کەرتی پەروەردە، ئێمە ئەتوانین بڵێن لەگەڵ هەموو ئەو قەیرانەی کە تیا بوون لە هەرێمی کوردستان توانراوە ئیدارەی قەیران بدرێ، یعنی ناڵێن کەم و کوڕی نەبووە، کەم و کوڕی هەبووە، گەندەڵی هەبووە، خەلەل هەبووە، ڕۆتینی زۆر هەبووە. بۆیە مەسەلەن حکومەتی هەرێمی کوردستان بە تایبەت ئەگەر بڵێم پارتی یاخود ئەحزابی تریش پرۆژە یاسایان هەبووە پەنا براوەتە بەر ئەوەی کە یاسای چاکسازی دروست بکەین، یاسای چاکسازی بەوە بوو کە و گەندەڵی و کەم و کوڕیانە چاک بکەین. هەموو وڵاتێکشکە لە ڕووی ئابووری و پێشەکەوێت دوو کار لەسەر شانەتی، یەکەمیان کەمکردنەوەی گەندەڵی، دووهەم زیادکردنی شەفافیەتە.